شاکار تو تووشی ڤێ پرسگێ بووی کو لە وەرزی زستانێدا ئوتومبێلا تە کار نەکەتن یان تە نەڤێت خزمەتگوزاریا وێ بکەی؟ دێرین، عادەتەن لە وەرزی زستانە ئەوەی کە زانراوە لەوانەیە پێویستە کۆمەڵە گۆڕانکاری لە ئۆتۆمبیلەکەتا بکەی. یەکێک لەوانە antifreeze ە، ینی بۆیە کە نەیبەستێ ئاوی ڕادێتەر و ئەوانە و چوزانم کۆمەڵە گۆڕانکاری تر. گرنگەوەی ئێمە لەسەر ئەم تەوەرە میوانمان هەیە، میوانێکی شارەزامان هەیە، ڕێباز نەجات، شارەزا لە پاراستنی ئۆتۆمبێل لێرە میوانە لەگەڵمان. کاک ڕێباز بەخێربێیت. بژین، سەلامەت بن، بەیانتان باش. سەلامەت بن. کاک ڕێباز دەمەوێت لەوەوە دەست پێ بکەم، ئایا لە کوردستاندا خەڵکی خۆمان تا چەندێک گرنگی بە پاراستنی ئۆتۆمبێلێن یان زۆربەی زۆری هەر لێ خوڕێت یانی؟ سەرەتا بەیانتان باش و بەیانی باش کوردستان. بێگومان پێویستە ئۆتۆمبێل لە وەرزەکاندا، هەموو لە وەرزەکاندا سێرڤس بکرێت و گرنگی پێ بدەیت، چونکە سێرڤسکردنی ئۆتۆمبێل ئەبێتە هۆی درێژکردنەوەی تەمەنی و بە هەمان quality ئەو کاتە کارەکە کە یەکەم جار لە کۆمپانیا بە 0 کیلۆمەتر دەرت هێنابێ. بەڵام بەداخەوە لە کوردستاندا کولتوری ئەوەمان نییە کە زۆر ئۆتۆمبێلی خۆمان سێرڤس کەین، ڕەنگە باری دارەیەک کاری کردبێتە سەر ئەو بوارە، بەڵام بەداخەوە کولتورەمان نییە، هەردەم هەوڵی ئەوە دەین کە بە کەمترین نرخ زیاترین مەودا بڕۆین. ڕاست کاک ڕێباز، با بینە سەر پاراستنی ئۆتۆمبێل لە وەرزی زستان. کۆمەڵێ ڕۆتیناتێ بێت تۆ پێش هاتنی وەرزی سەرما دەستی پێ بکەی، ئەتوانی باسێکی ئەوانەمان بۆ بکەی؟ پێش هاتنی وەرزی زستان پێویستە ئۆتۆمبێلەکەت پشکنینێکی تەواوی بۆ بکەی، بزانی ئایا لە هەموو بوارەکاندا گونجاوە کە وەرزی زستان بەسەر بەری. بۆ نمونە لە سەرەتادا باسی antifreeze تان کرد، یاخود شلەمەنی ڕادێتەر باشتر وایە بڵێین. ڕاست. شلەمەنی ڕادێتەرە. ئەوەنەی ڕاستەکەی ڕاست. شلەمەنی ڕادێتەرە، شلەمەنی گێڕەکەیە، شلەمەنی بزوێنەرە، شلەمەنی تەنانەت فڵچەی ئاوەکە شلەمەنی تایبەتی خۆی هەیە، ئێمە ئاوی ماڵانی تێکەین. گەورەترین کێشە لە ئۆتۆمبێلدا زستانان کە ڕووبەڕووی ئەبێتەوە بەکارهێنانی ئاوی ماڵانە لە ناو ڕادێتەردا. جاری وا هەیە شۆفێر بەهۆیە لە هۆیەکان ئاوی ڕادێتەرەکەی یاخود شلەمەنی ڕادێتەرەکەی ئەڕژێنن ئاوی ماڵانی تێکەن، ئاوی ماڵانش کۆمەڵێ خوێی تیایە، ئەو خوێیە ئەبێتە هۆی کارلێکردن لەگەڵ ناوی بزوێنەرەکە و ناوی ڕادێتەرەکە و ئەو ڕێڕەوانەی کە بزوێنەرەکە سارد دەکاتەوە و ئیتر لە کۆتاییدا بزوێنەرەکە لە کارە خاو پەکێ خات و کونەکان قەپات ئەبێ. ئەوە لە لایەکەوە، لە لایەکی دیکەشەوە زستانان کاتێک کە ئاوی ماڵانت خستۆتە ناو ئۆتۆمبێلەکەتەوە ئامادەی ئەوە بە، یانی چاوەڕوانی ئەوە بە کە ئۆتۆمبێلەکەت لە 0 دەرەجەی سیلیزی جام بکات. لە ناوچە ساردەکان کە ئەگاتە 0 و ژێر 0 ڕەنگە بەیانیان کە سلف لە ئۆتۆمبێلەکەت بدەی ئەو ئاوە کە جامد بووبێت یاخود پێت بووبێت بەستاوی، ئەوە ڕەنگە ئۆتۆمبێلەکەت بشکێنێت و کەوەرەکەی بشکێنێت و لە کاری بخات و پەکی بخات. بۆیە باشتر وایە کە پێشەوەی زستان بێت ئەو antifreeze ە یاخود ئەو ئاوی ڕادێتەرە یاخود ئەوەی کە پێوترێ شلەمەنی ڕادێتەر بگۆڕدرێ بە جۆرێکی ڕەسەن کە گونجاو بێت لەگەڵ تایبەتمەندی ئۆتۆمبێلەکە، ڕەنگی تایبەتی هەیە، بە پێی کیلۆمەتر دیاری کراوە. باشە کاک ڕێباز، جیاوازی هەیە دناڤ پاراستنا ترۆمبێلاندا د وەرزێ هاڤینێ یان د وەرزێ زڤستانێدا؟ جیاوازیەکی جەوهەریان نییە، بەڵام بەهۆی ئەوەی کە لە کوردستاندا زستانەکەمان سەختە تا بەراورد بە وڵاتانی عەرەبی، بۆیە پێویستە پێش وەختە ئۆتۆمبێلەکانمان سێرڤس کەین و چێکی کەین، واتە پێداچوونەوە بە بەشەکانی بکەین، بە تایبەت وەکو وتمان ئاوی ڕادێتەرەکەیە لەگەڵ تایەکان، چونکە خۆت ئەزانی لە ناوچە شاخاویەکانی ئێمە بەفر ئەبارێ و پێویستە تایەی تایبەتی بۆ ببەسترێت. بەڵێ مامەڵەکی تایبەتی ئەوێ. کاک ڕێباز، وەرزی زستان یانی ئێستا لە سەنتەری شارەکانە زۆر ئەو زستانە سەختە نییە. ڕاستە. یانی کە بڵێ ها ببێتە بەستەڵەک و جادە و بان بیبەستێ. زەرورە یانی ئێمە کە لە سەنتەری شارەکانە ژین تایە بگۆڕین؟ یانی لە هاوینە نەوعێک بێت و لە زستانە هی زستانە ببەستین؟ خۆی مەسەلەی ئەوە نیە تەنها هەبوونی بەفر، تەنانەت هەبوونی باران کاریگەرە کەوەی کە تۆ بڕیار بدەیت تایە بگۆڕی یان نا. وەکو وتم کولتوری ئەوەمان نیە ئێمە تایە بگۆڕین لێرە تایەک بەکارەهێنین کە پێوترێ all season. All season واتا بۆ هەموو وەرزەکان ئەگونجێت. نەخشەکەی بە شێوەیەکە لایەکیان گوزارشە لە نەخشی زستانەکە و لایەکی تری گوزارش لە نەخشی هاوی ناکات، واتە کاری هەردوو وەرزەکەت بۆ ئەنجام ئەدا، ئەوە لە کوردستان. ڕەنگە باری دارایش وەکو وتم کاریگەری هەبێ لە نەگۆڕینی تایەکان لە وەرزەکان، بەڵام گۆڕینی باشترە. چونکە تایەی زستانی نەخشێکی تایبەتی هەیە، نەخشەکانی قووڵە، نەخشەکانی ئاڵۆزە، ئاوەکە سەرف ئەکات، نایەڵێ ئەو ئاوە لە نێوان تایە و شەقامەکە بمێنێت و ئۆتۆمبێلەکە کۆنترۆڵ لەدەست بدات. بیگۆڕی باشترە، بەڵام ئێمە all season بەکارئەهێنین، ئەویش کاری خۆیەکە، بەڵام بە هەمان quality زستانەکە نابێت. بەڵێ. کاک ڕێباز گەلەک جارە ئاخفتنەکە هەی دبێژن لە زڤستانێ بەریا تو ترومبێلا خۆ شۆڵ پێ بکەی بلا دە دەقە چارێگێکی گەرم بی پاشی هەڕە تا چەند ئەڤە ڕاستە؟ خۆی لە ڕووی زانستیەوە دوو قوتابخانە هەیە، قوتابخانەی کۆن و قوتابخانەی نوێ. قوتابخانە کۆنەکە ئیمانیان بەوە هەبوو کە ئۆتۆمبێل تەواو گەرم بکرێ ئینجا لێ بخوڕیت. ئەو کاتێک کە ئۆتۆمبێل کابرێتەری هەبوو ڕێژەی هەوا و بەنزینەکە نەگۆڕ بوو، ئیتر بەیانیان کە ئۆتۆمبێلیان هەڵەکرد ئۆتۆمبێلەکە توانای ئەوەی نەبوو کە بڕواتە ڕێوە یەکسەر بە ساردی. بۆیە چاوڕێیان ئەکرد ئۆتۆمبێلەکە گەرم بێ و لێیان ئەخوڕی. ئەوە قوتابخانە کۆنەکەیە کە کابرێتەری هەبوو. قوتابخانە نوێکە برایانی کوردستان کوردستانیان لە ئۆڕوپا ئەزانن بەو بابەتە. یانی ئۆتۆمبێلەکانیان هەڵەکەن لە 30 چرکەوە تاوەکو دەقەیەک ئۆتۆمبێلەکە ڕۆنەکە ئەسوڕێتەوە ناو بزوێنەرەکە و سوڕێکی تەواوەکە و جوڵە بە ئۆتۆمبێلەکە کەن هێواش هێواش سێ چرکە؟ نا 30 چرکە تاوەکو 60 30 چرکە بەڵێ. بەڵێ. ئیتر ئۆتۆمبێلەکە ئەجوڵێنەوە هێواش هێواش لێ خوڕن بەبێ ئەوەی کە فشار بخەنە سەر بزوێنەرەکە ئینجا لە ڕێگادا ئۆتۆمبێلەکە گەرمە بێ. ئەوە ئێمە باسی حاڵەتێکی نمونەیی ئەکەین کە بەنزینەکەت quality تەواو بەرزە و ڕۆنەکەت quality تەواو بەرزە. بێگومان لە کوردستانیش ڕۆن و بەنزینی quality بەرز هەیە بەڵام خراپیش زۆر هەیە. بۆیە بەڕای من کوردستان حاڵەتێکی تایبەتی هەیە. باشتر وایە ئۆتۆمبێلەکە هیچ نەبێت کاتێک کە هەڵێکین RPM یاخود سوڕی بزوێنەری لە خولەکێکدا لە 1500 و 1750 تۆزێک لێ گەڕین بێتە خوارەوە تاوەکو ئۆتۆمبێلەکە ئیسراحەتی خۆی وەرگری و ئینجا جوڵەی پێ بکەین. بابەتی سێرڤسش وەکو باسم کرد ئەگەر ئۆتۆمبێلەکە سێرڤس کرابێ لە کاتی خۆی ئاوی شلەمەنی ڕادیتەری و شلەمەنی گێڕی شلەمەنی با بڵێن ڕۆنی بزوێنەری گۆڕابێ لە کاتی خۆی ئەوە ئۆتۆمبێلەکەی تۆ لە کوردستانش ئەو توانای ئەبێت، بەڵام ئەگەر تاخیرکردن هەبێ لەو بوارانە ئەوە دیسانەوە هەستەکەی بەیانەن کە ئۆتۆمبێلەکە گەرم نەکردووە لە کوردستان ناڕوات، گێڕەکان بە جوانی ناگۆڕێت، گێڕەکان تەپەیان تێکەوێت. باشە کاک ڕێباز ئەو گەرمکردنی ئۆتۆمبێلە کە دێرین خانیش باسی کرد لە بەینی مۆدێلی سەیارەکانە هیچ فەرقێک ئەکا؟ بە نمونە یەکێک سیاری سەرو 2020 پێیە یەکێکیش با بڵێن لە خوار دەوە پێیەتی یان لەو نێوانەیە تا چەندێک جیاوازیان بۆ من ئەو ئەگەر پێویست کە پێنج خولە گەرم بکرێیان ئەمە بە نمونەیە لە من نازانم چەند گەرمەکرێ ئەو پێویستە چەندێک بێ. لە سارە نوێکاندا زانستەکە ئەڵێ نابێ گەرم بکرێت. بەڵێ. لە ماوەی 30 چرکە تاوەکو 60 چرکە گەرمی کە و بجوڵێوە. هێواش هێواش فشار مەخە سەر بزوێنەر کاری خۆیکە واتە مۆدێل تازەکان کە سێرڤس کراون کە مادەکانی ناوی نوێن لە antifreeze ەکەیە لە ڕۆنی گێڕەکە و ڕۆنی بزوێنەرە و شتی ڕەسەنی بۆ دانراوە ئەوە هیچ کێشەی نابێت. هیچ کێشەی نابێت ڕەنگە هەندێک خەڵک عاجز بن لەو قسەیە بەڵام بەڕاستی ئەوە ئەوە زانستەکەیە لە ئۆتۆمبێلە کۆنەکاندا کە سێرڤس نەکراون سێرڤسەکانی تاخیر کراون هەست دەکەم زەحمەتێک ئەبینین لەو بوارە چونکە گێڕەکانیان بەو شێوەیە سێرڤس نەکراوە ڕۆنی تەواوی تێ نەکراوە سیارەکە پێشوەخت ماندوو کرا چونکە کە تۆ سێرڤسی نەکەی ئەگەر تەمەنی بۆ نمونە لە 150 هەزار و 200 هەزار ماندوو بێت ئەو زووتر ماندوو ئەبێ بۆیە لەو سەیارانەی کە مۆدێلیان 2010 و 11 و 12 و 15 شە ڕەنگە کە سێرڤس نەکرابێ زەحمەتی ببینن لە گەرم نەکردنی ئۆتۆمبێل لە لێخوڕینی ئۆتۆمبێلەکە بەیانیان بۆیە پێویستە تا ڕادەیەک تۆزە گەرمی کەن کە RPM ەکەی دابەزێتە ئاستی یەک یان تۆزێک ژێر یەک. باشە کاک ڕێباز ئەم چاوە پاتریەن ترۆمبێلا خۆ بپارێزین؟ بەڵێ. بە گشتی ئێستا سەبارەت بە پاتری ئۆتۆمبێل هەردەم زستانان هەست بەوەکەن کە تێک ئەچێت. بەیانیانێک هەڵەسی لە خەو سلف لێ دەی سەیرەکەی تەواو ئەو پاتریە کۆتایی پێ هاتووە. بۆیە ئەگەر لە بواری ئابووریدا بکرێت ئەو کەسێک کە ئۆتۆمبێلەکەی هەیە سەردانی کەسێک بکە کە لە بواری پاتریە ئیشەکە ئامێری تایبەتیان هەیە توانن پشکنینی بۆ بکەن و پێڵەن ئەو پاتریە بەشی چەندێکی ماوە جاری وا هەیە سەیرەکەی تا مانگێکی تر ئیشەکا بەڵام ڕەنگە دەرەقەتی زستان نەیە لە ماوەی هەفتەی یەکەمی زستان کۆتایی پێ بێ ئەگەر هاوین بێ زیاتر تەمەنەکات پاراستنەکەی چۆنە پاتری ئێستا هەمووی داخراون بەگشتی ئۆتۆمبێلەکە بەس ئەوەیە کە گڵۆپی پاتری هەڵبوو لەسەر dashboard ی بە لایەنی پەیوەندیدار ئەو کەسێک کە چارەسەری کێشەیەت بۆکە و ئیتر ئۆتۆمبێلەکە خۆی کاری خۆی ئەنجامەدات. باش کاک ڕێباز باسێکی بەردی ساڵان ساب ئێستا بەم دواییانە بڕیارێکی قورسیش دەرکرا بۆ کەسانی کە. سەیارە ئەیەننە کوردستان و بەردی ساڵانسای دەرئەیەنن. ئیشی بەردی ساڵانسا چییە و ئەگەر تیایانەبێ چی لە ئۆتۆمبێل و ژینگەکە ئەکات؟ زۆر باشە کاتێک کە ئەڵێن بەردی ساڵەنسا واتە بەردی ژینگە واتە catalytic converter بە ئینگلیزی. کاتێک کە catalytic converter بۆ ئۆتۆمبێل دانرا بە مەبەستی ئەوە بووە کە ئەو گازانەی کە لە پاش سوتانی بزوێنەردا دروست ئەبێت و لە ڕێگای ئەگزۆزەوە دەرئەدرێت بەو فلتەرەیا تێپەڕێ واتە فلتەرە گازە زیان بەخشەکان گلەداتەوە وەو گازەی تر کە ئاساییە بخرێتە ناو ژینگەوە دەرێدات. جاری وا هەیە بە هۆی دزینەوە چونکە کۆمەڵێ مادەی تیا هەیە گران بەهان ئەفرۆشترێتەوە جاری وا هەیە بە هۆی توانەوەیە ئەتوێتەوە بە هۆیەک لە هۆیەکان ئۆتۆمبێلەکە تاوان ئەبێ جاری وا هەیە بە هۆی شکانەوە زەربێکی بەرەکەی و ئەشکێت و ئیتر هەڵەسن چیەکەن ئەیدڕن plate ەکە ئەدڕن و ئەو بەردە دەرەهێنن یاخود ئەو catalytic converter ە دەرەهێنن کێشەی چی دروست ئەکات دەنگێکی ناخۆشە بەخشێ بە ئۆتۆمبێلەکە کەسانی دەوروبەری ئۆتۆمبێلەکە و ناو ئۆتۆمبێلەکە بێزارەکات و هەروەها گازی زیان بەخشەکە ڕاناگرێت ئیتر ئەچێتە ناو ژینگەوە خەڵکی ئەزێتەدات ژینگە پارێزەکان لەو بوارە ئەزانن و هەروەها ئۆتۆمبێلەکە بەپێی ئۆتۆمبێل بەپێی مۆدێلەکە بەپێی وڵاتی دروستکەرەکە هی وا هەیە سەیرەکەی بەنزین زیاد سەرفەکە هی وا هەیە بەنزین کەمتر سەرفەکە هی وا هەیە هێزی ئۆتۆمبێلەکە زیاد دەکا واتە خەلەلێک دروستە بێت جگە لەوە ئەو زیانە غازە زیان بەخشانە کە بە ئەگزۆزەکەیا تێپەڕن کۆمەڵێ sensor ی ئۆکسجین هەیە یاخود هەستەوەری ئۆکسجین هەیە ئاگەداری ئەوە بێتەوە کە شتێکی ناسروشتی هەیە لە ئۆتۆمبێلە ئاگەداری عەقڵ ئەکاتەوە عەقڵش ئاگەداری dashboard ەکە ئەکاتەوە بە گڵۆپ گڵۆپی عەقڵ هەڵەبێ و بەردەوام لەبەر چاوتە بێ و پێت ئەڵێ کە ئۆتۆمبێلەکە شتێکی ناسروشتی تیا هەیە و تەبعەن لە ڕووی دەروونیشەوە بۆ شۆفێر ناخۆشە. باشە کاک ڕێباز نوکە وەختێ بەفر بارینێ و زڤستانە هێدی هێدی دێ نیزیک بینەڤە لوان جەوێن کو ئینسان بچتە ناڤ بەفرێ هیچ ڕێکارەک هەیە کو بەریا تو بچیە ناڤ بەفرێ ترومپێلا خۆ بۆ ئامادە بکەی؟ بێگومان بێگومان ئەو ئامادەکاریانی کە بۆ زستان ئامادەی ئەدەی هەمووی بۆ ناو بەفرش ئەگونجێت جیاوازێکی زۆر گرینگ هەیە جەوهەریە ئەوش ئەوەیە کە تایەی ئۆتۆمبێلەکەت ئەبێ گونجاو بێ بۆ ئەو شوێنەی کە تۆ بۆی ئەڕۆیت بەفر باریوە تۆ تایەکی normal ی all season ت بەستووە تایەکەت لوس بووە تایەکەت stock بووە grip ی نامێنێ عەرخۆ خۆگرتن نامێنێ بە عەرز ناکرێ بەڕاستی تۆ خۆت بخەیتە مەترسی و ئۆتۆمبێلەکەت بخەیتە مەترسی و خەڵکانی دەوروبەریشت بچتە ناو بەفر تای تایبەت هەیە کە پێی ئەڵێ تای زستانی وەکو وتمان نەخشێکی تایبەتی هەیە نەخشەکانی قوڵە ئەو بەفرە سەرفەکە لە نێو نەخشەکانەوە تایەکە لەسەر شەقامەکە دانیشێ ڕاستەوخۆ و grip دروستە بێت عەرزگرتن دروستە بێ ئۆتۆمبێلەکە کۆنترۆڵی خۆی لە دەست نادا لەسەر ئەو شەقامە جیا لە antifreeze و بابەتەکانی ترش کە باسمان کرد. بەڵێ کاک ڕێباز ئێستا هەر بۆ بابەتی. بابەتی زنجیرش هەیە ببورن با ئەوە زیاد کەم. من ئێستا ویستم باسی ئەوە بکەم. بابەتی زنجیرش هەیە. لەو شوێنانەی کە بەفری تیا بارێت شاخاوین با بڵێین شوێنەکە سەختە پێویستە لە ناو ئۆتۆمبێلەکانیان زنجیر دابنێن بۆ ئەو کاتانەی کە تەواو وەرزەکە ناخۆشە بە بەفرێکی زۆرە بارێ زنجیر بۆ ئۆتۆمبێلەکانیان ببەستن باشترە بۆ سەلامەتی خۆیانە لە کۆتاییدا. باشە کاک ڕێباز ئەگەر زنجیر دابنێ بۆ نمونە خۆ تایەکی normal یش بێ ئەو all season ەش بێ هەر ئاساییە وانیە؟ بەڵێ با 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 ئەوش لە یاد نەکەین کە کاتێک کە تۆ زنجیر دانێی 100% زنجیرەکە لە خاک دانانشێت با بڵێین حەڵقە بۆ حەڵقەیە تەبعەن all season ەکە هەمان کاری زستانەکە ناکات بە زنجیریشەوە باشتر وایە هەر زستانی بێت بۆ شوێنە بەفراوەکان مەجالی دیانی علمەکە وا ئەڵێت ئێمە ناتوانین کاری کەین ڕاستی. باشە کاک ڕێباز بڕاستی لە کوردستانێ خەلکێ مە گرنگی بڤی بابەتەی دەتن کو بەریا زستانێ ئوتومبێلێن خۆ ئامادە بکەن؟ ڕاستگۆ بین نا وەڵا. بۆ؟ کلتور نییە هەر شتێک کلتور نەبێ ئێمە بەس ئێستا شتێکی تر پیا بۆ مەسلەی ئەو هەزەیە کە پێوترێ PVI هەزەی پێوترێ خەڵکی ئیجبار کردووە کە خۆشی بێتاڵی بێ سەردانی شوێنی سێرڤسەکان بکە ئۆتۆمبیلەکەی کامڵ بکە ئینجا بچێ هەزەکە بکات ئەو وای کردووە کە خەڵک ڕوو لە سێرڤسکردنی ئۆتۆمبیلەکانیان بکەن کە تۆ سێرڤست کرد کەواتە ئۆتۆماتیکی تۆ ئامادەت کردووە خۆی لە شتێکی زۆر گرینگ هەیە کاتێک کە ئۆتۆمبێل بە سفر کیلۆمەتری ئەکڕی و هەر ئۆتۆمبێلێک کە بە بەکارهاتوویش ئەیکڕی کەتەلۆکی لەگەڵە کۆمپانیای دروستکەر کەتەلۆکێکی لەگەڵ داناوە و کۆمەڵێ خشتەی تیا هەیە کۆمەڵێ زانیاری تیا هەیە دەربارەی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئەو ئۆتۆمبێلە لە antifreeze ئەڵێی لە شلەمەنی brake ئەڵێی لە شلەمەنی گێر ئەڵێی ئێستا خەڵکێکی هەر ئیمانی بە گۆڕینی شلەمەنی brake نییە بەڵام شلەمەنی brake بەپێی کۆمپانیای دروستکەر پاش دوو ساڵ، پاش سێ ساڵ، نووسراوە لە کەتەلۆگەکە، پاش ئەوەندە هەزارە کیلۆمەتر، واتە بە ساڵ و بە کیلۆمەتر دیاری کراوە ئەو پارچەیە چەندێک ئیش ئەکا و چەندێ تەمەنێک. ئەگەر تۆ ئۆتۆمبێلەکەشت بەکار نەهێنی پاش ئەوەندە ساڵی کە لە کەتەلۆگەکە نووسراوە پێویستە بیگۆڕیت. یانی stock ئەبێ لە ناوە. stock ئەبێ. تایە stock ئەبێت. تایبەتمەندی خۆی لەدەست ئەدا، کاری خۆی ناکات. باشە ئەو شلەمەنی brake ە وەڵی بۆ تقریبان بۆ منیش هەر بابەتێکی تازەیە ئەگەر بە نمونە پیس ببێت یان کەم بکە چی بەسەر ئۆتۆمبیلەکەیانی؟ شلەمەنی brake brake تایبەت ناتوانین بڵێن ڕۆن بۆیە پێڵێن شلەمەنی brake شلەمەنێکی تایبەتە توانای ئەوەی هەیە شێ لە ژینگە کۆکاتەوە، شێ ڕاکێشێ، کە شێی ڕاکێشا ئەو ڕێڕەوی بۆڕیانەی کە ئەگاتە سەر تایەکان، سەر تەکەری brake ەکان، لە مادەیەک دروست کراوە ژەنگی بۆ دروست ئەکات و کونەکان قەپات ئەکات و هەروەها مادەی خۆی هایدرۆلیکێ با بڵێم پەستان دروست ئەکات ئەو تایبەتمەندیانە لە دەستدا brake ەت خاوترە بێتەوە و لە تێپەڕبوونی زەمەندا نا ئەو ڕۆنیان ناو ئەو بۆڕیانە هەموو ژەنگ ئەگرێت و کاری خۆی ئەنجام نادات. quality brake ەت بە تەئکیدی ئەگۆڕێ پێش ڕۆن گۆڕین یاخود پێش شلەمەنی گۆڕین و پاش شلەمەنی گۆڕین. ڕاستە. بەڵێ. باشە کاک ڕێباز ئەگەر ئەم ئاخفنێت خۆ کور بکەین کو بێژین گرنگترین تشت کو توت ئۆتۆمبێلێدا بپارێزی لە وەرزێ زمستانە یان سێرڤس بکەی دێ چ بیت؟ سەرەتا بە antifreeze ەوە دەستی پێکەین یاخود شلەمەنی ڕادێتەر ئەوە گرنگترین بەشە تۆ چونکە ئەگەر وەکو وتم ئاوی ماڵانی تێبکەی و سلف لێدەی و بەستوبێتی ئەوە بزوێنەرەکە لەدەست دەیت. ئەوە یەکەمیانە. ڕۆنی بزوێنەر، تۆ ئەبێ ڕۆنێک بخەیتە ناو بزوێنەری ئۆتۆمبێلەکەت لەگەڵ تایبەتمەندی کۆمپانیا و ئەو بزوێنەرە بگونجێت. لەسەر قەباخەکەی نووسرێ بۆ نمونە 5 سی تێبکە، تۆ ناکرێ لە خۆتەوە قەبارەیەکی تر تێبکەی، لە کەتەلۆگیشدا ئەنووسرێ، ئەگەر هەبێ بەدیلیش هەیە لە کەتەلۆگدا ئەنووسرێت، تۆ ناکرێ لە خۆتەوە ژمارەیەک هەڵبژێریت. جگە لەوە ستاندەردی ئەوڕوپی و ستاندەردی ئەمریکیمان هەیە بۆ ڕۆن، باشتر وایە بەپێی ستاندەردەکەی کە لە کەتەلۆگەکەدا دیاری کراوە ڕۆن بکڕیت. بۆ نمونە کاتێک کە نووسراوە SN ی تێبکە، تۆ نابێ SL ی تێکەی، SL ستاندەردێکی کۆنە، تەکنەلۆژیای کۆنی دروستکردنی ڕۆنە و مەسەلەی ئۆتۆمبێلی نوێ SP تێ ئەکەن، ناکرێ SN ی تێکەی. ستاندەردە کۆنەکان بۆ ئۆتۆمبێلی نوێ نابێت و ستاندەردە نوێکان ئەکرێ لە ئۆتۆمبێلە کۆنەکان بەکاری بێنی و سەبارەت بە ڕۆن و چڕی گونجاو بەکاربێنی بۆ زستان زۆر گرینگە. پاشان تایە، مەسەلەی تایە بوو کە باسمان کرد کە ئەویش بەشێکی گرنگە، ئەبێ بزانین کە تایەکەمان stock نەبووە، جاری وایە بینی نەخشەکەی نوێیە، لووس نەبووە، بەڵام تایەکە تەمەنی کردووە، سەیرەکەی هەشت ساڵە نۆ ساڵە نەیگۆڕیوە، تایبەتمەندی خۆی لەدەست داوە، خۆی تایە نەخشێکی هەیە لەسەر شەقامەکە، نەخشە گۆڕێ بەپێی شێوەی شەقامەکە و خۆیەگرێت، جاری وا هەیە ئەو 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 مادەیەی کە لێی دروست کراوە stock ە بێت ئیتر brake ی تەواو ناگرێت مەودایەکی دوورتر ئەوەستێت. باشە کاک ڕێباز باسی ڕۆنت کرد. بەڵێ. ئێستا چیتە هەندێک شوێن ئەڵێ ئەم ڕۆنە quality ەکەی بۆ وابێ 3000 لەسەری بڕۆی. بەڵێ. ئەچیتە هەندێک جێگەی تر یان با بڵێین کۆمەڵە شەریکاتی تر کە نامەوێ ناوی هیچ بێنم بۆیە نەبێتە ڕیکلام ئەڵێ بۆ نمونە 12000 15000 لەسەری بڕۆ تا چەندێک ئەوە دروستە ینی بە جدیە توانی 15000 لەسەری بڕۆی؟ بەڵێ بێگومان ئەتوانی. چکەی وە سایەقی وایە شۆفێری وایە پێی بڵێ پانزە ئەو 18 ڕۆ بەس هەشمانە بۆ نمونە پێی بڵێ دە ئەو لە حەوتا مشوری خۆی خوا و ئەیگۆڕێ. گومانت نەبێ ئەو کەسەی کە ڕۆنەکە ئەهێنێت داخڵی ئەکا بۆ کوردستان ئەو ئەزانێت لە چ سەرچاوەیەک هێناوێتی وە پێویستە پێت بڵێ کە من لە چ سەرچاوەیەک هێناومە. ڕۆنی وا هەیە کە پێوترێ 100% synthetic ئەوانە باشە با باسی وڵاتانی دەرەوە بکەین چونکە شۆفێری ئێمە قەناعەتی نایەت بەڕاستی تۆزەک زەحمەتە با باسی ئەمریکا کەین بۆ نمونە ڕۆنێکیان هەیە ڕۆنیان هەیە پێوترێ 100% synthetic مادەیەکی تەواوی تێکراوە کە پارێزگاری لە تایبەتمەندی ئەو ڕۆنە بکات لە کاتی گەرمایە لە کاتی سەرمایە لە هەموو وەرزەکاندا لە هەموو بوارێکدا لە هەموو فشارێکدا ئەوانە تاوەکو 25 هەزار مایل لێ خوڕن و ئۆتۆمبێلەکانش ئەبینین هیچ کێشەیان نییە لەوێ. 33,000 34,000 کیلۆمەترە. زۆر ئەکات. وە ڕۆنەکانیش تایبەتمەندی جیاوازیان هەیە هەیە بۆ نمونە ڕۆن هەیە پێوترێ additive additive ی کەم تێکراوە ئەوە additive انە بۆ چین بۆ ئەوەی کە ڕۆنەکە تایبەتمەندی خۆی لەدەست نەدات. هەیە زیاتری تێکراوە هەیە زیاتری تێکرێ واتە سێ جۆرمان هەیە ئەوەی کە لە ڕۆنی ئاسایی دروست کراوە تەمەنی کورتترە ئەوەی کەمە additive ێکی تێکراوە ئەو تەمەنی زیاترە ئەوەی تریشیان کە باسمان کرد زۆر ئەڕوات fully synthetic هەیە و 100% synthetic هەیە full ەکە هێندەی 100% ەکە ناڕوا بەس هەمان ئەڕوات. کاک ڕێباز زۆر سپاس کە تو ئەمڕۆ مێوانێ سپێدا 24 بووی زۆر سپاس کە تو گەل مەدا بووی. سپاس بۆ ڕێنماییەکانت هەر بژیت. سەرچاوم.